سوتانو هەڕەشەو چەندرین ڕێگری بۆتەوە. بەڵێ بەڵام سەرەڕای ڕێگریەکانی بەردەمی کەناڵەکە لە قۆناغی کەناڵێکەوە هەنگاوی ناو بۆ دروستکردنی دامەزراوێکی سربەخۆی گەورە کە لە حەوت بەشی سەرەکی پێکاتوە لەسەر هەمان ئەو درۆژمانەی کە کەناڵەکە بۆی دامەزراوە ڕاستگۆی و هاوسەنگی و گوێری. کەناڵی ئەنارتی سەرەتای دەستپێکردنی دەگەڕێتەوە بۆ شوباتی ساڵی 2011 و بۆ یەکەم جار لە بەرواری حەفتەی دووی 2011 دەستی کرد بە پەخشی ئاسایی. ئەمشەو وەک پەخشی ئەزموونی بۆ ماوەی دوو ساعت پەخشی ڕووداوەکانی ئەمڕۆی هەرێمی کوردستان دەکەین. ئەنارتی وەک تاکە کەناڵی ئەهلی بێلایەن لە هەرێمی کوردستان لەگەڵ دەستپێکی پەخشدا ڕووماڵی خۆپیشاندانەکانی حەفتەی شوباتی کرد. هەر بۆ هۆیشەوە هەر لە ڕۆژانی سەرەتای پەخشی کەناڵەکەدا ڕووبەڕووی هەڕەشە بووە و تەنها دوای سێ ڕۆژ و 15 کاتژمێر لە پەخشی ڕاستەوخۆ کەناڵەکە لەلایەن چەند چەکدارێکەوە سوتێنرا. ئەو بوو پاش تەنها دوو مانگ دووبارە کەناڵەکە بە شێوەیەکی بەهێز بنیاد نرایەوە و دەستی بە پەخشی بەرنامەکانی کردەوە. سلاوتان لەبێ لێنارتی و گەشتێکی نوێ هەواڵەکانتان پێشکەش دەکەین. لە سەرەتای ساڵی 2015 دوای چوار ساڵ لە ئەزموونی سەربەخۆی و گەیاندنی هەواڵ لەسەر بنەماکانی ڕاستگۆیی و هاوسەنگی بوێری کەناڵی ئەنارتی لە قۆناغی کەناڵێکەوە هەنگاوی نا بۆ دروستکردنی دامەزراوێکی سەربەخۆیی گەورە کە لە حەوت بەشی سەرەکی پێگاتووە لەسەر هەمانەو دروشمانەی کەناڵەکە بۆی دامەزراوە. حەوت بەشە سەرەکیەکەی دامەزراوی میدیای نالیە پێگاتوون لە کەناڵی ئەنارتی HD، NRT2، NRT عەرەبی، ڕادیۆی نالیە FM، دیجیتاڵ میدیای ئەنارتی، سەنتەری ڕاهێنانی نالیە و کۆمپانیای پام میدیا. کەناڵەکانی دامەزراوی میدیای نالیە خاوەنی 17 نووسینگەی سەرەکین. هاوڵاتیانی هەرێمی کوردستان بە تایبەتی لە دهۆک چی ئەڵێن لەسەر کۆبوونەوەکەی بارزانی و لایەنە سیاسیەکان؟ کە پێنج نووسینگیان لە شارەسەرەکیەکانی هەرێمی کوردستان و نووسینگەکانی تر لە پایتەخت و شارە گرنگەکانی جیهانن، لەوانە واشنگتن، نیویۆرک، بەغدا، بەیروت، بروکسل، پاریس، لەندەن، ستۆکۆڵم، ئامەد، ئیستانبول. سەرەڕای ئەوەش ئەنارتی زیاتر لە 100 پەیامنێری لە ناوخۆ دەرەوە هەیە کە لەسەر چاوەی سەرەکی و هەواڵەکان بۆ بینەران دەگوازنەوە. کەناڵی ئەنارتی خاوەنی چەند ستۆدیۆکی گەورەی ڤیرچوەڵە لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست. کەناڵەکانی ئەنارتی پێشکەوتووترین تەکنیک بەکاردێن لە سیستەمی ئامادەکردنی هەواڵ و گواستنەوەی هەواڵدا. کە لە ڕێکخستنی هەواڵەکانی ژووری هەواڵ و گواستنەوەیدا سیستەمی دالێت بەکاردێت کە یەکێکە لە سیستەمە پێشکەوتووەکان. ژمارەی کارمەندانی کەناڵەکانی ئەنارتی 540 کارمەندن کە لەو ژمارەیەش لە 140یان ئافرەتن. بەو شێوەیەش کارمەندانی ئەنارتی بژێوی زیاتر لە 500 خێزان دابین دەکەن. کارمەندانی ئەنارتی بە گرێبەستێکی درێژخایەن لە کەناڵەکەدا کار دەکەن کە ڕۆژانە 7 کاتژمێر و هەفتانە 6 ڕۆژ کار دەکەن. کەناڵی ئەنارتی HD سەرنجی سەرەکی گواستنەوەی هەواڵە بە شێوەیەکی پیشەیانە و ئەو هەواڵ و ڕووماڵ و زانیاریانی بۆ بینەرانی کورد گرنگن. کەناڵی ئەنارتی دوو کەناڵێکی خێزانی و گرنگی بە پرسە کۆمەڵایەتی و هونەریەکان دەدات. کەناڵی ئەنارتی عەرەبی کەناڵێکە تایبەت بە هەواڵ و زانیاریەکانی پەیوەست بە عێراق و لە ئێستادا یەکێکە لە پڕبینەرترین کەناڵە هەواڵیەکان لە عێراقدا. سەنتەری ڕاهێنانی نالیە سەر بە دامەزراوی میدیای نالیە و لە ماوەی دوو ساڵی ڕابردوودا لە سەنتەرەکەدا ڕاهێنان بە سەدان ڕۆژنامە نووسکراوە. خولەکانی سەنتەری ڕاهێنانی نالیە خولی ڕۆژنامەوانی، بێژەری و پێشکەشکاری، مۆنتاژ و فۆتۆگرافەر و کامێرەمانی لە خۆ گرتوون. بێژەری پێشکەشکاری نەزانێ ڕەگەزەکانی هەواڵ چییە، نازانێ پرسیارکرد. سەنتەری ڕاهێنانی نالیە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا چەندین ڕۆژنامەنووسی لە بوارە جیاوازەکاندا پێگەیاندووە کە لە ئێستادا لە ژمارەیەک لە کەناڵە ئاسمانیەکانی کوردستان دەستیان بەکارکردن کردووە و دامەزرێنراون. پارێزگاری هەولێر دەڵێت لە لێکۆڵی